دەنگەوەهاتنی داواکاری هاوڵاتیان. لە چوارچێوەیەدا دوایەوەی دانیشتوانی هەردوو گوندی سیەکانیان و گورگەچاڵ چەند داواکاریەکیان خستەڕوو و لە ئێستادا شارەوانی کەرکووک لەسەر بڕیاری پارێزگار دەستی کردووە بە قۆناغەکانی پرۆژەی قیتاوکردنی شەقامەکانی ئەو دوو گوندە. دوایەوەی دانیشتوانی گوندەکانی گورگەچاڵ و سیەکانیانی شاری کەرکووک چەند داواکاریەکیان بەرز کردەوە تا پرۆژەی خزمەتگوزاری زیاتریان پێبگات. لە ئێستادا شارەوانی کەرکووک بە بڕیاری پارێزگاری کەرکووک دەستی بە قۆناغەکانی پرۆژەی قیرتاوکردنی شەقامەکانی هەریەکە لە گوندەکانی سیەکانیان و گورگەچاڵ کردووە و ماوەی 90 ڕۆژیشی بۆ دانراوە تا پرۆژەکە تەواو بکرێت. دانیشتوانی ئەو گوندانەش خوازیارن ئیدارەی شارەکە بەردەوام بێت لە جێبەجێکردنی ئەو پرۆژانەی کە دەبنە مایەی ئاوەدانکردنەوەی گوندەکان. زۆر دەستخۆشی لە جەنابی پارێزگارەکەن کە توانیوەتی لە شاری کەرکووک جێدەستی دیار بۆ ئەو شو پرۆژە جوانانەی کە ئەنجامی داوە. ئێمە وەکو خەڵکی گوندی سیەکانیان پرۆژە و بڵێن تەلەباتمان زۆر بوو. ئەم پرۆژە ژێکێکە لە تەلەباتەکانی ئێمە داوا لە جەنابی پارێزگارەکەین ئەمە دوا پرۆژەی نەبێت لە گوندی سیەکانیانە بتوانێت پرۆژەکانی تریشمان بۆ ئەنجام دە. ئێمە زۆر سوپاس محافظ کەرکووکەکەین دکتۆر نەجمەدین کە تەبلیتی ئەم جادانەمان بووکە ڕێک و پێکێکە ئەو محافظەیە بنای تەحتیێت تاو نەبووە خۆتان نازانن هەر خراپە بووە. سەرپەرشتیاری پرۆژەکەش ڕوونی دەکاتەوە. قیرتاوکردنی شەقامەکانی سیەکانیان و گورگەچاڵ لە یەک پرۆژەدا خۆی بینیوەتەوە و داواکاریش بوو دانیشتوانی ئەو دوو گوندە هاوکار و هەمانجیان بن تا پرۆژەکە بە شێوەیەکی گونجاو کۆتایی پێبێت. پرۆژەی سیەکانیان و گورگەچاڵ دوو پرۆژە پێکهاتووە، یعنی دوو بابڵێن دوو گوندە پێکهاتووە لە یەک پرۆژە. مدەکەمان پێکهاتووە لە 90 ڕۆژ واتە سێ مانگ. پرۆژەی بابڵێن گورگەچاڵ ئیشی تیا کراوە، بەڵام سیەکانیان تازە بۆ چوار ڕۆژە بێ دەستمان پێکردووە لە قەلعەوەتە. ئێمە قەلعەمان کردووە سیەکانە خەریکین هەنێ شوێنمان بەرزانزمایی دەفنی تێکرێ. کلفەکەشی هەر یەک لە گوندەکان گورگەچاڵ پێکهاتووە لە 450 ملیۆن، سیەکانیانش بە هەمان شێوە 450 ملیۆن. کلفەی گشتیمان 900 ملیۆنە. داواکاریمان وەکو موهەندسی موشرف لێرانە هیوادارین خەڵکی تۆزێ لەگەڵمانە یەکدەست بن یەکڕابن. یعنی هەندێک جیر و گرفت هەیە لەناو شارعەکانە. بۆ نمونە ئێمە لێرە منهۆڵمان نییە، منهۆڵش پێویستەکە بکرێ لێرانە. هەندێک کۆڵانەکانە چاڵاییمان هەیە. دوایەوەی ئیدارەی کەرکووک بڕیاری جێبەجێکردنی چەند پرۆژەیەکی خزمەتگوزاری بۆ گوندەکانی سیەکانیان و گورگەچاڵ دەرکرد، لەوانەش پاککردنەوە و قیرتاوکردنی شەقام و کۆڵانەکان. وەک دانیشتوانەکەی باسی لێوە دەکەن هەنگاوێکی گرنگە بۆ ئاودانکردنەوە و دروستکردنی گوندێکی سەردەمیانە و گەڕانەوەی تەواوی ئەو هاوڵاتیانەی لە ماوەی ڕابردوودا بە هۆکاری جۆراوجۆر گوندەکەیان جێهێشت بوو. کەناڵی ئاسمانی کەرکووک، گەڵکەوت عەزیز، کەرکووک.